دوێنێ بە پێی بڕارەکانی ژووری ئۆپەراسیۆنی سلێمانی و لیژنەی باڵای بەرەنگاربوونەوەی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنای نوێ کە چەند ڕێنمایەکی تازەی دەرکردووە بۆ ماوەی هەفتەیەک پێویستە ئەم ڕێنمایانە جێبەجێبکرێت لەلایەن سەرجەمە و شوێنانی لەناو ڕێنمایی و لە خاڵەکانە ناویان هاتووە. هەر بۆ ئەو مەبەستەش ئەو کارانەی کاکەوێتە ئەستۆی ئێمە وەکو لیژنە ئاوبەشەکانی خاوێنخانەتی قەزای مەڵبەندی سلێمانی ئێستا وین بە جێبەجێکردنی و ئێستاش کە جەنابی دەیبینی هەڵمەتێکی فراوانە بۆ بەسەرکردنەوەی بازاڕ و شوێنە گشتیەکان و لەگەڵیشیدا ئەو کەسانە و ئەو شوێنە گشتیانە و خاونی ئەو جێگا و شوێنانە و ئەو ستافانەی کە پابند نابن بە خاڵەکانی ئەو ڕێنمایانی کە دەرکراوە بۆ ماوەی هەفتەیەک ئێمە ڕاستەوخۆ شوێنەکان دائەخەین و سڵی سەرپێچیان بۆکەین و دواتریش ڕێکاری یاسایی پێویست لەگەڵ خاون و لەگەڵ کەمتەرخەمی ئەو بارودۆخی جیرەتە بەر. بود.